هەر بە بۆنەی کۆچی دوایی دکتۆر فەرسەسۆفی پارێزگاری هەولێر کە هەموو لایەک هەموو لایەنە سیاسیەکان و خەڵکی هەولێر و کوردستان بەگشتیش بۆی بەداخن چی وای کردبوو ئەم پیاوە هێندە خۆشەویست بێ لە لای لایەنە سیاسیەکان و لە لای خەڵکی هەولێریش دەمانەوێت هەندێک قسەی زیاتر لەسەر ئەم بابەتە بکەین بە میوانداری ئاری هەرسین پەرلەمانتاری پێشووی کوردستان ڕاستەوخۆ لە شاری سلێمانییەوە لەگەڵماندایە کاگاری ئێوارەتان باش زۆر سپاس بۆ بەشداریکردنتان لەگەڵمان سەرەتا زۆر بەداخەوە بۆ کۆچی دوایی دکتۆر فرسەسۆفی هاوخەمیمان بۆ بنەماڵە و کەسوکار و هاوکارانی من دەمەوێت بە پرسیارێکی گشتی دەست پێ بکەم ئێوە بە یەکەوە هاوکار و هاوڕێ بوون لە پەرلەمان پرسیارەکەی منەوەیە ئایا فرسەسۆفی کە لە پەرلەمان بوو وەک پەرلەمانتاری پارتی کاری دەکرد یاخود وەکو پەرلەمانتاری تەواوی خەڵکی کوردستان و هەموو لایەنەکان سلااو لە تۆشاک حاکەم و سلااو لە بینیرانی بەڕێز من پرسە سەرخۆشی خۆم ئاڕاستەی بنەماڵەی بەڕێز و شۆڕژەری کاکە فرسەتی برا و هەواڵی خۆشەویستمەکەم زۆر زەحمەتە ئینسان لە سەر ڕەفێکی خۆی لە مۆزعی قسە بکە بەڵام بێمە سەر پرسیارەکەی جەناب کاک فرسەت ئینسانێکی نیشتیمان پەروەر بوو بە مانای کەلیما لە کای سیاسیا یعنی کوردایەتیە کرد ئەوەی کە ئێمە لە پارتی پێڵەن ڕێبازی بارزانی ئەو لەسەر ئەو ڕێبازە سیاسەتیە کرد کە مەعناکەشی ڕوون بوو بڕوایەکی تەواوی بە عادالەتی شتیماعی هەبوو بە یەکگریزی خەڵکی کوردستان هەبوو بە کورد و بە پێکاتەکانی تریەوە بڕای بۆەوە بوو کە کێشە سیاسیەکان بە دیالۆگ بە نەرمی بە جۆلێکتری گرتن بە ڕێزگرتن لە بۆچووی بەرامبەر بەەوە چارەسەرەکرێ جیاوازیەکان نابێ ببنە هۆی دوژمنایەتی لە نێوان لایەنە سیاسیەکانە و حەقی ئازادی ڕادەربڕین چ بڵێن پەرلەمانتارێک بێ لە پەرلەمانی کوردستان یا لە دەرەوە لەسەر شەقام حەقی خۆیەتی جا بۆیە بەڕاستی ئینسانێکی بە وفا بوو بۆ ئەو ڕێبازی کە شوێنی کەوتبوو ڕێبازی کوردایەتی ڕێبازی بارزانی بە وفا بوو بۆ ئەو خوێندنی کە خوێندبووی یعنی قانون بڕوای پێبوو شتێکی کلیشەی نەبوو لای زۆر بە کورتی بە جملەیەک منەگەر جوابی قسەکە جوابی پرسیارێکی جەناوی بمەوە فرسەت سۆفی ئەو پێ ساڵی کە ئەندامی پەرلەمان بوو ئەندا نوێنەری هەموو خەڵکی کوردستان بوو نەک بەس بە تەنیا پارتی دیموکراتی کوردستان زۆر باشە کاگاری بۆ خۆشت باش دەزانی ئەوەیش کە لە خەڵک بینیمان خەڵک زۆر بۆی بەداخن چی وای کردبوو دکتۆر فرسەسۆفی هێندە خۆشەویستی ناو خەڵک بێ بۆ وڵاهی ئەوەی من بتوانم بیڵێم یەشێک لەو شتانە ئەو بوو کە ئینسانێکی پاک بوو یعنی بە هیچ جۆرێک لە فەسادی ئیداری و مالیەوە نەگلا بوو بە پێچەوانەوە دوژمنی سەرسەختی گەندەڵی بوو و من لە نزیکەوە ئاگادارم کە زۆر باش ئیشی بووە کرد شتێکی تر ئەوە بوو کە ئینسانێکی دەموگفتی خۆشی هەبوو یعنی ئەوانەی کە هەتا مقابلەکانی هی فرسەتیان بینیوە لە تەلەڤیزۆن لە ڕادیۆ لەگەڵ ڕۆژنامەکان باش دەزانن کە ئەگەر بەرامبەرەکەشی بە شێوەیە لە شێوەکان تون بوو بێت یان نەفەسی زۆر درێژ نەبوو بێ ئەم هەر بە پێکەنین و لەسەر خۆ و بەهودو بەرەو ڕۆی ئەو دیبەیتانەوە ئەبوو بەشداری تیاکردن ڕێزێکی بێپایان کە لە خەڵکی گرت مەسەلا ئێ بۆ ئینسانیش ئەمانە بەسە یعنی بۆی کە کەسی لای ئینسانی باش ئەمانی کە من ژماردم بەڕێی من کافین بۆی کە ئینسانێکی مەحبوب بیت و بە پێچەوانەشەوە ئەوانەی کە دژی ئەم پرینسیپانان بۆ نمونەوانی کە گەندەڵن حتمەن ئێستا زۆریان پێخۆشەکە ئەم میلەتە و ئەم نیشتیمانە پیرۆزە و پارتی دیموکراتی کوردستان ئاوا کادرێکی لێهات و دڵسۆز بۆ ئەمەشی لە دەزیاوە زۆر باشە کاگ ئاری بابێمە سەر بابەتێک ئێوە هەمووشتان ئەو ڕاستیە دەزانن من دەمەوێت بزانم فرسەسۆفی تا چەند لە سەر داواکاری خەڵق ئەو پرۆژانەی کە هەی بوو لە ئاست بەرپرسانی پلە باڵای هەرێمی کوردستانە مکوڕ بوو لەسەر داواکەی و
به هیچ جوری پاشگزی لی ندکر لبروی آوانی تر لپلی بالاتران. نه به پیشوانه و نظرم اگر بیرو بیگه حکم لی 2015 و ابزارم که جنابی سروگ مسعود برزانی لسروکایتی هرم لجنه چی اکسازی دروس کرد که هنده ملفی زور حساس و گرنگ لوانه درمان لایک اک فرصت صوفی بو و ایما خو ما نزانین هر کسی اگلی هر ولاتی چی دنیا اگر بزدیات و دست باتا بدواداتون لسر ملفی گندالی بتعشید وضع و خوی ناخوش که لبروی مصلحتی زور کستی گایا ام لپیناو پاراستنی مصلحتی خرچی کردستان لپیناو گرانوی هیبتو سروری بو قانون و بو دادگاکان صلی لوشتانه ناکرده و بویا لدوریانی هل بجاردنی مصلحتی شخصی و مصلحتی ملت و فرصت زور آسان بو چویسه همیشه مصلحتی ملتی هل بجارد نه پلو پوست، نه پارا، نه تهدید هیچ کامل مانه به هیچ جور کاری تی ناکرد زور باشه، که آری من دموی پرسیاری کم هم سبارت با دکتر فرصت صوفی با خود دزانی پوستی چی بالایه با جا چه لپرلمان بود چه وکو پارزگاری هولیر و اروها اندامی سرکندهیتی پارتیش بود او چون دی روانی کارکی نک لبرجی چی عاجیه و ایم زور بر پرسمان هیا لبرجی چی عاجیه و هم در روان خلق هم در روان نپوست کیان که فرصت لو بابتا نبو بتأکید تو لسر اما دلی چی براور دیگ لبنیوان فرصت صوفی او کسانی ترده ازانی که حاکم خلق بنیت و بمرامی جاواز سیاست که بلان بگشتی همو او کسانی که لدنیای سیاست کن بوی دا صلاتی آنها بی بلان پرسیارکه ملین پرسیار گرنگ که لبی آیا ام دا صلاتی بو چیه بو خدمتی خویتی یا بو خدمتی ملت اوی لای فرصت زور زور مهم بو که بلین پلو پوست وسیله بو یعنی تو اندامی پرلمان بید وزیر بی محافظ بید سروچی انجمنی وزیران بی سروچی هرین بی هر چی یک لمانه بی امانه وسیلن بو خدمتی خلق امانه امتیازی که تایبتی نین ایرابن به تو بوی که خودی پی خوش گذران که اینجا با پیچوانی هندی کسوا نخیر فرصت بلین پوستی بر پرسیاریتی با ارچشی قرص ازانی لپیناو جه بجه کردنی داواکاری رواکانی ملت و به تایبتی او چی نو توجانی ملت که وضعیان لهمو اوانی تر خراب تره یعنی فقیر و هجار انجا بویا یعنی لوانی یکی لوحو کارانی که من زور باش و زور با آسانی هم توانی تعامل غلاب کم ام پرینسیپ جوانانه بو که نکر با دم ایود بلان با کردارش بای رویه کرد زور باش که آری دواجار دمیوی لید بپرسم ایوا سبارت با آکاری دکتر فرصت صوفی دلین چی بوانی که اگر بمانوی روانی او شاد بکن کواتا اوانی که برپرسن دبی چون رفتار بکن خوی ازانی من حزکم قصه شیخ سعدی شیرازی هی بیکم علی سعدی ها مرد نکونام نمیرد هرگز مرد آن از کنامش به نکوی نبرند ما بستی اوی که او انسانانی که بباش باسیانه کن به حیاتیان نمرن بلام انسان هی لجیانی شای او که مرد بی وایه لبری هرچی خلقی بخراب باسیه که انجا هرچی میراتو اسلوبی سیاست کردنو و افکاری که فرصتی براما حق دیسان با قصه شیخ سعدی شیرازی بکنین که علیه میراث پدر خواهی علم پدر آموز اگر تو میراتی باوکت دوی فیر علم کهی با اگر انسان یک ایوید ناوی دکتر فرصت صوفی بزندویی بمینه تو هر کسی که لکردستان او ایوید ریزی لی بجیره ابه پیروی او اسلوبی بیر کردن و رفتار و سیاست بکه که ام برابر زمان با امانت و با پری پاچی و بخوشویستی و خدمتکاری خاش پیروزی کردستان و گلک من با شوی که او کردی اوانی که فرصتی هم خوشوی با چاولو کن زور باشا
جارشی که پرسو سرخوشی گرمی خومن با بنمالو خانواده دکتر فرستو هروها با هاوریان و هاوکارانیشی هم لا نو حزبکی و هم لا پرلمان و هم لا پارزگای هولر برز آری هرسین پرلمانتاری پیشوی کردستان راستو خو لا شاری استیمانی و لگلمان بوی گلک سپاس با برداری کردن تان لگلمان.